باشە مادام بەرگری شارستانی وا دەڵێ بۆ داینیاخا بۆ ناڵە داینیا. دەستپێکی ڕووداوەکە چۆن بوو بووم باس بکە. تاوەکو ئێستا دیار نییە ئاگرەکە چۆن بوو، بەس قسەی جەماعەتی بی دەرێن لە ڕێی ڕوونەوە بووە. لە ڕێی ڕوونی؟ ڕوونەوە. لێرە زەیت هەبوو یانی بەڵێ کارگەی جبسە زەیتی لێیە، زۆر کارتۆن و شت و ئەو شتانەی لێیە، ئاگرەکەی لێ دروست بووە. باشە هیچ کەسێک زیانی بەرکەوتووە بریندار بووە کەس؟ هیچ کەس زیانی گیانی نەبووە، بەس زیانی مادی بووە. باش ئەو شتانەی لێرانە هەبوون چی بوون؟ ئەو چی لەناو بوو ئەو کارگەیە ئەو کارگەی جبسەم و تام و بارات و ڕوون و کارتۆن و ئەو شتانەی زۆر لێیە. داهاتەکەشی 80% بۆ خەڵکی بیرزین بووە. هەر کەناڵ ئاگردەستی لەلای خۆی قسەی دەکا دەڵێ ئەو شتە و هابوو هاچوو یان safety نییە، عەریق و شتی وای هیچ نییە. هەر 10 مەتر ناو مەعمەلی بڕۆ عەریقەکی لێیە. هەموو پابەند ڕێنمایەکانن. دایرەی سەعی مانگی سێ جار چار جار زیاتر بەس سەردانی دەکا. هەموو شتەکان یعنی هیچ شتێکی بێ قانونی نییە. وتەبێژی بەرگری شارستانی دەیگوت ئاوڕشێنیان نەبوو سیستەمی ئاگرکوژێنەوەی. هەموو شتەکانمان تەواوە، عەریقی لێیە، هەموو شتەکان هەیە، زەنگی ئاگدارکردنەوەمان هەیە، هەموو شتەکان یعنی هەموو دیارە لە ژۆرێ. ئەوەی ناو سەقفی هەبوو ئەو سیستەمی هەبوو، هەموو شتی هەبوو، بەڵێ. هەرچی دەوێ هەیە لێرە، یعنی هیچ شتێک بێ قانونی نەبوو، هەمووی لە ڕێ قانونەوە ڕێگە پێدراوە، مخالفەتی نییە. دەوەرە وەرە پێش وەرە. ڕانەوەستاوە. دەرێ چی؟ دەڵێم چەند ساڵە گەر وابێ بۆ ئیشی کردووە ڕانەوەستاوە. باشە مادام بەرگری شارستانی وا دەڵێ بۆ داینیاخا بۆ ناڵە داینیا. نزیکەی 150 200 ماڵ ناخۆشی هەبووە، ئێمە بۆنی ناخۆشیە. کردووە لا ببردرێ وایە؟ ئەو شتانە دەڵێن دووکەڵ بۆ دووکەڵ نییە، هەڵمە بە زستانانیشەیە. بڕۆ تو لە ماڵی خۆت پەتاتەی سوور دەکەیەوە، پەتاتەکە کە سوور دەبێتەوە ئاوی لێ نایەتە دەرێ. کابرا ئێرە تاپۆیە، کابرا یەک خانووی لێ نەبوو ئێرە، گەو مەعمەلە لێرە هەبووە، ئێرە چەند ساڵە هەیە. کابرا خانووی تەجاوز دەدێ، قسەی لەسەر ئەوەی تاپۆ دەکات. لێرە 200 کارمەند 200 ماڵ ناوی لەسەر ئێرە بووە. ئاگرەکە بە خێرای تەشەنەی کرد، چۆن بوو بۆ نەتوانە ڕێگری لێ بکرێت؟ کارتۆن و شتە هەروایە، کارتۆن ناکوژێتەوە چی لێ دەکات. تیمەکانی بەرگری شارستانی زوو گەیشتن. وەڵای تیمەکان تەلەفۆنیان بۆ کردبوون، تۆزەک تاخیر ببوون وابزانم. ئەوان ئەوە بوو. ئەوەی لەو پشتەوە دیارە ئاگری پێوە، هێشتا هەمووی کارتۆن و شتە لەوێ. ئەوە سلیفۆن و کارتۆن. هەموو سلیفۆنە. سلیفۆنە؟ سلیفۆنە، بەستەی جبسیە بڵاویان کردو نووسیان وەڵا هەمووی بتڵە غاز ئاگری گرتیە. لایلۆنە، لایلۆن ئاگری بگرێ هەروایە.